پارتی و یەکێتی وەک دوو هێزی سەرەکی لە هەرێمی کوردستان لە ماوەی چارەکە سەتەی دەسەڵاتیان سەرجەم پرسە نیشتیمانەکانیان بە حیزبی کردووە، هەرئەوەش وایکرد کورد لە باشووری کوردستان چەندین هەلی زێڕینی نەتەوەیی لەدەست بدات لە ماوەی ساڵانی ڕابردوودا، هەرئەوەش وایکردووە خەڵک بەگومانەوە لەبارەی پرسی سەربەخۆییەوە قسە بکات. وەفدی هاوبەشی حیزبی یەکێتی و پارتی کە پێکهاتووە لە فازیل میرانی سکرتێری مەکتەبی سیاسی پارتی و عەدنان موفتی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی و فوئاد حوسێن سەرۆکی دیوانی سەرۆکایەتی هەرێم گەیشتنە بەغدا و لەگەڵ بەرپرسانی بەغدا گفتوگۆ دەکەن لەبارەی پرسی ڕیفراندۆمەوە. بەگوێرەی زانیارییەکان، یەکێتی و پارتی هیچ داوایەکیان لە لایەنەکان نەکردووە بۆ ئەوەی بەشدار بن لە وەفدی دانوستانکار و بۆ گفتوگۆ لەگەڵ بەرپرسانی بەغدا و بە تەنها ملی ڕێگای بەغدایان گرتووە، ئەمەش لە کاتێکدایە پێشتر چاوەڕوان دەکرات وەفدێک لە پێکهاتەی لایەنە کوردیەکان ئەم سەردانە بکات. ئەم داخرانە لە گفتوگۆکان لەبارەی پرسی ڕیفراندۆمەوە دەیان گومانی هێناوەتە ئاراوە کە یەکەمیان ئەوەیە بۆچی یەکێتی و پارتی بە داخراوی ئەم پرسە بەڕێوە دەبەن؟ بە گوێرەی زانیارییەکان، لە کۆبوونەوەکانی نێوان وەفدی پارتی و یەکێتی لەگەڵ لایەنەکان نەچوونەتە ناوەرۆکی پرسە گرنگەکانەوە لەبارەی ڕیفراندۆم، تەنها چەند هێڵێکی گشتیان لەبارەی بڕیارەکانەوە بۆ پارتە سیاسییەکان باس کردووە، بۆیە سیاسییەکان گومانیان لەم پرسە هەیە. بە ڕای چاودێران، بەڕێوەبردنی دۆسیەی ڕیفراندۆم بە داخراوی، ئەگەری هەیە گومان و دوودڵی لایەنەکان تا ئاستێکی خراپ بەرێت، بەو پێیەی نادیاری ناوەڕۆکی دانوستانی نێوان وەفدە حیزبیەکەی یەکێتی و پارتی لە چوارچێوەیەکی داخراودا وادەکات لایەنەکان نەتوانن بە دڵنیاییەوە پشتگیری ئەم پرسە بکەن کاتێک نازانن پەیامی پشت جموجڵەکانی پارتی و یەکێتی چیە. قۆرخکردنی ئەم پرسە لە چوارچێوەی دیواری حیزبی دوو پارتی سیاسی کە لەلایەن هاوڵاتیانەوە تۆمەتی گەندەڵی و بەتاڵانبردنی وڵات و برسیکردنی شەقامیان دەدرێتە پاڵ لەسەر ئاستی شەقام وا دەکات ئەم پرسە کە پرسێکی نیشتیمانی و خەونی سەدان ساڵەی گەلی کوردە بئاڵێنرێت لە کێشە ناوخۆییەکانەوە هەرئەوەش ڕەنگە تەگەرەی گەورە بۆ پرسەکە دروست بکات هەروەکو چۆن ئێستا ناتەبایی لایەنە سیاسیەکان لەسەر ئەم پرسە وایکردووە پرسی ڕێفراندۆم لەلایەن پارت و لایەنە سیاسیەکان و تەنانەت چالاکان و شەقامی کوردیەوە بە گومانەوە تەماشا بکرێت.